بەڕاستی بەداخەوە لەم کۆمەڵگەی ئێمەدا ڕێگە نادرێت ئافرەتانمان ئەنی ئافرەتانمان ڕێگە نادرێت خەون و خولیاکانیان بێنێتی ئای ڕێگە نادرێت کار بکەن لەبەر وشەی عیبە کە چێ من متابعی ئەم بەرنامەی تۆم زۆر کردووە هەسەری هەموو بەرنامەکانی کردووە هەموو ئافرەتانمان بەهۆی وشەی عیبەوە نەیانتوانی و کێشەکانی خۆیان دەربخەن بەهۆی وشەی عیبەوە تووشی چەندەها گیروگرفت و ناخۆشی و ناڕەحەتی بووینەوە چەندی ساڵ سەیری بەرنامەکان کرا هە لە هەندێک لە کچەکان چەندی ساڵ شاردویانەتەوانێ لەبەر ئەوەی کە تووشی عیبە نەبن قسەی عیبە نەبن ئێمەش ئافرەتان لەم کۆمەڵگای ئێمەدا ڕێگایان پێنادرێت لەبەر عیبە ئافرەت کار بکات عیبە ئافرەت سەرکردە بێت گەورە بێت بچێتە شوێنێک و ئیشێک بۆ خۆی بکات من خۆم کچێکم کە زانکۆم تەواو کردووە و نان چەندین جار ویستمە لەو کاری خۆما لە بواری خۆمەکە تەواوم کردووە بچم کار بکەم ماڵەوە ڕێگایان نایەوە و من خەونێکی خەون و خولیام هەیە کە ببمە دیزاینەر دیزاین جلوبەرگ زۆر باشیشم تیا چەندی جار داوام لەگەڵ ماڵەوە کردووە قسەم لەگەڵا کردوون تاوەکو ڕێگەم بچمە دەورەکان بچمە خولەکان ئیشەکانی خۆم پیشانی خەڵک بم کە بزانم منیش ئەو بەهرەیەم هەیە بەداخەوە ڕێگەیان نایەوە لەبەر ئەوەی کەڵم عیبە عیبە یعنی ئافرەت ئەوان کار بکات ئیشکردنی تۆ کە تۆ وەکو دیزاینەرێک ئیش بکەی بەلایانەوە عەیبە بەڵێ بۆچی تەنها ئەم هینیان بۆ دروست بووە لە مێشکیانە هەر پێشتریش هەر لەبەر وا بوون ئەوەی کە ینی خەڵک ڕخنیان لێگرت کە عیبە بۆچی کچەکەی تۆ کار ئەکات بۆچی هاوسەرەکەی تۆ کار ئەکات پێیان عیبە کەوا بڵێت بڵێن ئەوە کەمێتیە بۆ ئێمە کە تۆ بچیت کار بکەیت بەڵام بەڕاستی بەداخەوە ینی وا نییە ئەگەر ئافرەت کار بکات سەربەرزیە بۆ ئافرەتەکە بۆ وەکو خۆت وتت بۆ دایک و باوکەکەی بۆ هاوسەرەکەی لەبەروی کە تۆ ئایسە بتان تۆ دایک و باوکت ڕێگرن بەڵێ دایکیشت و باوکیش هەردووکیان ڕێگرن هەردووکیان بەڵێ هەر لەبەرەوەی ئەڵێن عەیبە کە تۆ بچی ئیش لەبەرەوەی بکەیت عەیبە و و کار قسەیان بکەیت و یەتە سەر کە عەیبەیە تۆ بچیت کار بکەی لە دەرەوە باشە تۆ هەلی بچیتە کار دەرەوە هاتۆتە پێشەوە بۆ تۆ و کە بەڵێ ویستبێتت چەندین جار خۆم ویستومە بچم بۆ دەورەکان چەندین جار هەلی کار هەبووە تاوەکو منێ ئیشەکانی خۆم عەرز بکەم نایان ڕێگایان پێ ناوم لەبەرەی عەیبە و تۆ ئافرەتیت نابێ بچیتە دەرەوانە کار بکەیت ئەی کاتێک کە زانکۆت خوێند ئەوان بیریان لەوە ناکردو کە تۆ کاتێ تۆ زانکۆ تەواوەکەی هەموو جار پێیان وتم ئەم خوێندنەی تۆ بێ ئیستفادەیە چونکە نابێت ئافرەت بچێتە دەرەوانە یانی یانی بۆ تۆ خوێندنەکەش هەر وایە بەڵێ ناوتە یانی یانی من خوێندنەکەی بە تۆ ئیستفادەی نییە خوێندنەکەشم بە ئاینی هەرچۆنێک بێت بە زۆری خۆم چم خوێندم تەواو کرا ڕێگەیان پێ نایەم کە بچم بشخوێنم لەبەری ئافرەت نابێت بچێتە دەرەوانە ئەڵێن نا کۆمەڵگەی ئێمە عەیبە قسەمان یەتە سەر لەبەر وشەی عەیبە ڕاستی عەیبە ئافرەتی ئەم کوردی زۆر زۆر گرتۆتەوانێ لە هەمومان لە ژوورەوە زۆربەی زۆر ئافرەتەیە زۆر دەستڕەنگینە زۆر بەهرەدارە زۆر لە پیاوەکان زیاتر ئەتوانێت ئیش بکات زۆر لە پیاوەکان زیاتر لەوانێ بتوانێت پارە پیا بکات بەڵام لەبەر وشەی عەیبە ناهێڵم بچنە دەرەوانێ لەبەر ئەوەی کە قسەیەکیان نایەتە سەر لەبەر عەیبە ئافرەت بچێتە دەرەوە لەبەر ئەم وشەیە باشە تۆ خوشکی ترە هەیە بەڵێ ئەوان تەمەنیان چۆنە لە تۆ ئەوان لە خۆم گەورەترن یا نا لە بچووکترن خۆم لە بچکۆلەترن خۆ ئەوانیش بچووکترن ئەڵێن ڕێگە نایەن بچنە دەرەوانێ لە بڵین خێزانەکەتانە لە ماڵی پور و مام و خاڵ و بە دەوروبەر هەمان شێوە ئەوانیش ئەوانیش بە هەر هەمان شێوە لە کچەکانیان ژوورەوەن ڕێگەیان پێ نادرێت بچن یعنی دوای کە بارەکان خوێندنیان تەواو کرد هەموویان لە ژوورەوە بەڵێ بەڵێ دانیشتوون ڕێک بەو شێوەیە داینی هەر لە ژوورەوەن و ڕێگەیان پێ نادرێت کە بچنە دەرەوە لەبەروی کە عەیبە لەبەر ئەو شەی بەڕاستی عەیبە زۆر شتی لە ئافرەت گرتۆتەوانە زۆر زۆر بە تایبەتی ئەم کۆمەڵگەی ئێمە.